وشکە ساڵی و شەقبوونی خاک لە تابلۆیەکدا وێنەی ترکێندراوە و لە پێشانگایەکدا نمایش کراوە. ئاسۆ کەریمی فۆتۆگرافەر پێشانگای ئەمجارەی جیاوازە لە کارەکانی دیکەی. ئەو دەیەوێت پەیامی بەگشتداچنەوەی وشکە ساڵی لە ڕێگەی تابلۆکانیەوە بگەهێنێت. کە دەبینیت بڵێن کۆمەڵێک بابەتی جوان و سروشتێکی جیاواز و چوانکە پێش ئەوەی کە ئەو مەرگە ساتە بەسەر بابەتەکانی ژینگە دابێت لە ڕووی وشکە ساڵیەوە لەوێوە تۆمارکرایە. هەروەها لە یەکەم ڕسم کە بە خۆتان بینیتە چۆن دیاردەی وشکە ساڵی لە ئێستادا تۆمارکرایە لە ڕسمێکدا. پاشان ئەمانەی کە وەکو ئاوێنەیەک بۆ ئەوەی کە پێش وشکە ساڵی چۆن بوو ئێستاش چۆنە. وشکە ساڵی دەبێتە هۆی گۆڕانی زەوی و شوێنی ژیان و کشتوکاڵ بۆ دۆخێکی وشک و بیابان کە زیانێکی گەورە لە سروش دەدات و دەبێتە دابەزی نیاستی بەرهەم. بەڕێبەرایەتی گشتی بازرگانیش لایەنێکی پەیوەندیداری ئەم بابەتەیە. دەیانەوێت هۆشیاری ئابووری بدەن با خەڵک لە ئەگەری ڕووبەڕووبوونەوەی دیاردەیەکی لەو شێوەیە. بۆی ئەمە بەژاری دەکەین بەوەی کە هەمە هەنگ و هاوکار بین و لە ڕووی هۆشیاری ئابوووریشەوە هۆشیاری بدێنە خەڵک کە ئەگەر هات و بابردۆخی هیوا لەو شێوە هاتە پێشەوە چۆن توانانی خۆمانی لەگەڵا بگونجێنین، چۆن توانانی ڕوبڕووی بینەوە. بۆیە مۆک بڕاتی گشتی بازرگانی بە منسبە خۆراکەوە کار دەکەین بۆ ئەوەی کە خۆراک لە هەرێمی کوردستان کەم نەبێت. بۆ ئەوش چیمان کردووە؟ هەموو بەشە خۆراکەکانی کە لە عراق دابەش دەکرێت هەوڵەدێن بێتە بێت هەرێمی کوردستان و لە ڕێگای بریکارەکان و دابەشێکی مەسەر هاوڵاتیان. ماوەی چەند ساڵێکە بەشێک لە ناوچەکانی هەرێم و گرمیان و سنووری ناوچەکانی ئیداری دەرەوەی هەرێم تووشی وشکە ساڵی بۆتەوە کە بەشێکی ناوچەکانی جیهانیشی گرتوتەوە. چالاکی مرۆیی و پیسبوونی ژینگەش لە هۆکارە گرنگەکانی بە بیابانبوون و وشکە ساڵین کە مەترسیەکی زۆر لەسەر مرۆڤایەتی دروست دەکات. شەیمە بایس کوردستان 24 هەولێر.